ە بەلێ کاک عەمید شوان بەیانیت باش سەرەتا دەمەوێت لەوەوە دەست پێ بکەین وەکو دیارە چەند ڕۆژێک بەهۆی بارانبارین لافاو لەو دەڤەرەی ئێوە دروست بوو ئەو کەشوهەوای چەند ڕۆژی ڕابردوو چ کاریگەریەکی لەسەر ژینگەی ناوچەکە هەبوو؟ بەڵێ بەڵێ لە ڕووی لە ڕوانگەی ژینگەوە دیارە ئەم بارانە دەور و تەئسیری زۆری هەیە بۆ بوژاندنەوەی ئاو و گژوگیا ئەوانە بەڵام لەگەڵ ئەوەیشا لە ڕووی لە ڕوانگەی ئاژەڵە کێوەکانەوە زۆربەی ئەو خەڵکانەی کە هەوڵەدەن بە شێوەیەکی نایاسایی ڕاوی ئاژەڵە کێوەکان بکەن ئەو کاتانە بە هەل و فرسەت ئەزانن هەوڵەدەن لەو کاتانە کە تاریکە شەوە و باران و باراناویە بە حوکمی ئەوەی جەوەکەی لەبار نیە بۆ ئۆتۆمبیلەکانی ئێمە ئەوان هەوڵی ئەوە ئەدەن کە لەو کاتانە ڕاوبکەن بەڵام بەڵام ئێمە بە حوکمی ئەو ئەرکەی کە پێمان سپێراوە لە ڕۆژانی تر باشتر لەو شەوانەدا مەفرەزەکانمان هەموو دابەش ئەکەین بە ئەو لەو ناوچانەی کە ئەو خەڵکانە نیازی ڕاوکردنیان هەیە ئیتر ئەگەر بە پێی زانیاری بێت کە پێمان دراوە یاخود هەر بە پێی ئەو شارەزایەی کە ئەفسەر و کارمەندانی سنوورەکان هەیانە لە کوێ ئەو خەڵکانە هەوڵی ڕاوکردن. باشە باشە کاک عەمید شوان یانی لە بارودۆخی ئاوادا مەسەلەن ئێوە وەکو بەڕێوبەراتی چیتان کردووە مەسەلەن بۆ پاراستنی ئەو ئاژەڵە کێویانەی کە لەو سنوورە هەن بە تایبەتی مەسەلەن لە وەرزی هاویندا گەرمایە لەوانەیە لە زۆرێک لە شوێنەکان ئاو نەبێت، لە زستانیشا مەسەلەن بەهۆی بارانبارینەوە لافاو دروست دەبێتن، چی کراوە بۆی یانی ژیانی ئەو ئاژەڵانە پارێزراو بێت؟ بەڵێ ئێمە خۆتەزانی وەکو وڵاتان ئیمکانیاتمان نییە کە بە هەموو شێوازی بتوانین ئەوەی پێ ئەوەی کە بکرێت بۆیان دابین بکەین مەسەلەن هۆکار ئێمە لە چییە کە هاوینە لە نییە ڕێگەی کاک عەمیشە؟ ڕێکخراوەکانی ژینگە ئێمە ئیمکانیاتمان نییە باوکە ئێمە وەکو ئیمکانیات ئێمە پێشی قەیرانیش هەر لە قەیرانە بووینە باوکە ئێمە پێشی قەیرانیش دایرەکەمان لە قەیران نەبوون هەموو خەڵک ئەزانێ چونکە لە ڕووی ئۆتۆمبیلەوە لە ڕووی سوتەمەنیوە لە ڕووی ئیمکانیاتەوە بەڵام ئێمە ئەوەی پێمان کرابێ لە ڕێگەی ڕێکخراوەکانی ژینگەپارێزی و فەرمانگەی ژینگەوان ئێمە لەگەڵ پاوان و دارستان ئێمە زۆر لە یەک و نزیکین ئیشەکانمان بە هاوکاری یەکتریەکەین توانیمانە لە ڕێگەی خێرخوازانەوە لە ڕێگەی فەرمانگەی ژینگەوە نەک ئێمە ڕێگەی ڕێکخراوەکانی ژینگەوە چونکە ئێمە تەداخولی هەنێ شت ناکەین وەکو حکومەت بەڵام ئەوان توانیویانە لە ڕێگەی خێرخوازەکانەوە بتوانن شۆفڵ دابین بکەن یا شتێک هەنێ شتی لەو بابەتانە کە بتوانین ئەو سەرچاوەی ئاوانەیان پێ دەربدەین و بتوانین ئاویان بۆ دابین بکەین و لە زستانیشا ئێمە تەنها ئەوەی پێمان ئەکرێت پاراستنی ئاژەڵە کێوەکانە ئەویش بە پێی ئەو ئیمکاناتەی کە هەمانە. بەڵێ بەڵێ کاک عەمید شوان یانی باست لەوە کرد یانی بەڕێوەبەراتی بەڕێوەبەراتیەکەی ئێوە پێش ئەوەی یانی ئەم قەیرانە دروست بێ خۆتان قەیرانتان هەبووە داواتان لە حکوومەت کردووە کە کێشەکانتان بۆ چارەسەر بکاتن ئەو قەیرانەی کە جەنابت باسی دەکەی پێشتر هەتان بووە بۆتان چارەسەر بکات یانی دەکرێت بەڕێوەبەراتیەک بە هاوکاری خێرخوازان و خێر خێرمەندان بەڕێوە بچێتن؟ یانی ئیش بەو شێوەیە بەڕێوە دەچێت بە ڕای جەنابتان؟ بەڵێ بەڵێ تەبعەن هەموو کەسێک هەوڵەدات لە مەوقعەکەی خۆیەوە ئیشی باش بکات هەموو کەسێک هەوڵەدات کە بتوانێ ئەو ئەرکەی پێ سپێرێ بە زیادەوە جێبەجێ بکا و لەگەڵ ئەوەیشا ئێمە هەوڵمان داوە کتاب نووسراومان کردووە، ئێمە هەموو ئەو ئۆتۆمبیلانەی کە هەمانە هەمووی زۆربەی زۆری لە کار کەوتووە، بە بەردەم دایرەکە ببینە لە کار کەوتووە و ئەوکان تریش کۆنەی دایرەکانی ترە بە ئێمە دراوە. ئێ خۆ ناکرێ ئێمە واز لە ئیشەکەمان بێنین بە لەبەرئەوەی ئۆتۆمیلەکانمان لە کار کەوتووە و لەگەڵ ئەوەیشا من حەز دەکەم یەک شت پێ بڵێم ئەوەی ئەفسەر و کارمەندانی بەڕێوەرایەتی ئێمە ئەیکەن پێم وانیە هیچ کەسێ بیکا چونکە زۆربەی جار لە گیرفانی خۆیان ئۆتۆمبیلەکانیان چاکەنەوە هەموویشی بەڵگەم هەیە وەرە با ئەبوتان پیشان بدەم لەبەرئەوەی ئێمە ئۆتۆمبیلەکانمان لە کار کەوتووە ئەوە ئێمە ئەوەی پێمان بسپێرێ بە پێی توانا جێبەجێی ئەکەین ئەگەر بێت و ئیمکانات نەبێ بە چی بیکەین؟ باشە باشە کاک عەمید شوان با باس لە ئەو ئاژەڵە کێویانە بکەین کە لە سنوورەکەی ئێوەدا هەیە یانی دیارترین ئەو ئاژەڵانە کامانەن کە لەوێ هەن؟ بەڵێ ئاژەڵی کێوی و پەلەوەریش لە سنوورەکەمانا زۆرە. ئاسک هەیە مامز بڵێین ئاسک و کەڵە کێوانە هەیە بزنی کێوی هەیە ڕێوی هەیە گورگ هەیە بەراز زۆرە کۆمەڵی حیواناتی تریش هەن ڕەنگە لەم سنوورا هەبن و لەگەڵەوە پۆڕ و سوێسکە و لە کاتی هاوینیشا کوڕکوڕ و وا بڵێن قەتێ ئەو جۆرە پەلەوەرانە و ئاژەڵی تریش زۆرە لەو بابەتە. باشە کاک شوان یانی لە ماوەی ڕابردووە هیچ ئاژەڵێکی دەگمەن لەو سنوورەی ئێوەدا دۆزراوەتەوە؟ بەڵێ پار بوو نەوعە و پەلەوەرێک دۆزرایەوە پێم وایە ئی مەنتیقەی ڕووسیا بوو بەڵام ئێستا ناوەکەیم لە بیر نەماوە چیە لە تەلەفزیۆنیش پیشانیان دا پەلەوەرێکی گەورە بوو شێوەی حاجی لەقلەقێدا. باشە ئێوە چۆن ڕێگری دەکەن بۆ ئەوەی ئەو ئاژەڵە کێویانە ڕووبەڕووی لەناوچوون نەبنەوە؟ بەڵێ ئێمە یەک ڕێگەمان هەیە تەنها ئەوەیە ئەو ئەفسەر و کارماندانەمان بە بەردەوامی دەرەچن بۆ ئەو شوێنانەی کە ئاژەڵە کێویەکانی تیایە بۆ پاراستنیان ئێمە جگە لەوە هیچ ڕێگەیەکی ترمان نییە بەڵام خەڵکیش خەڵکی سنوورەکەش خەڵکی ناوچەکەش خەڵکی دڵسۆزی تیایە لەو کاتانەی کە ئەو کۆمەڵی ئەو ڕاوچیانە کە دەرچن بۆ ڕاوکردن ئاگادارمان ئەکەنەوە. ئێمە تەنها ڕێگەمان ئەو ڕێگەیە گەر هیچ ڕێگەیەکی ترمان نییە غەیری ئەو پۆلیس و ئەفسەرانە نەبێت کە بە شەو و ڕۆژ لە دەرەوەن. بەڵێ بەڵێ زۆر جار مەسەلەن باس لەوە دەکرێت لە وەرزی هاویندا بەهۆی ئەوەی یانی ئاو لە ناوچەکە نامێنێت بەشێک لەو ئاژەڵە کێویانە بە تایبەتیش ئاسک بەرەو ناوچە سنوورییەکانی ئێران دەچێت لەوێش ڕووبەڕووی ڕاو دەبنەوە یانی چی کراوە بۆ ئەوەی مەسەلەن لەو کێشەیە یانی ئەو کێشەیە نەمێنێت؟ وەڵا من زۆر جار نووسراوم کردوە داوام کردوە کە مەحمیەک لەو سنورا دروست بکرێ بۆ ئەوەی ئاژەڵە کێویەکان هەم بتوانن لە رێگەی بیری ئرتوازی یا بەنداوی بچوک بچوکەوە بتوانن ئاویان بۆ دابین بکرێ و ئەوە بێتە سەروت و سامانێکی زۆر سروشتی بۆ وڵاتەکە هەم لە ڕوانگەی سەیرانگاشەوە توانی سوودێکی باشی لێ ببینی بۆیە زۆربەی ئەو خەڵکانەی کە لە خواروی عێراقەوە دێن بۆ سەیرانگاکان ئەتوانن لەوێ سەردانی ئەو شوێنانە بکەن و بێتە لە ڕووی ئابووریەوە بێتە بوژانەوەیەکی گەورە بۆ ناوچەی گەرمیان بەڵام بەداخەوە من چەند جارێک داوای ئەوەم کردووە و نووسراوم کردووە تاکو ئێستاکە هیچ بەرهەمێکی نەبووە. بەڵێ بەڵێ کاک ئەمیر شوان یانی ئەو هیچ هەوڵێک دراوە مەسەلەن لە ڕووی دارستانەوە ینی ژمارەی دارستانەکان زیاد بکرێت یاخود شوێنی تایبەت بۆ ئەو ئاژەڵانە دروست بکرێت بۆی مەسەلەن لە کاتێکدا کە ئەوە بێ مەسەن شەو بێ یاخود بارودۆخێکی نالەبار بێ کەش و هەوا باش نەبێت بگەڕێنەوە ئەوێ یانی پەنایەکیان هەبێ مەسەلەن خۆیانی تێدا حەشار بدەن. لە ڕاستیدا. پەنای ئەوان هەر ئەو پەنایە کە خوا بۆیانی دروست کردووە. ئەو ناوچە بڵێن ئەو ئەشکەوت و شوێنانەی ئەو شوێنە بەرزایانەی کە سروشتی دروست بووە ئەگینە نەوەڵا هیچ شتێکمان دروست نەکردووە و هیچ شتێکمان پێ نەکراوە لە ڕووەگەی دارستانەکانیشەوە ئەوە ئێمە لێرە کێشەیەک هەیە لەم وڵاتە پۆلیسی دارستان و ژینگە هەیە فەرمانگەی ژینگە هەیە پاوان و دارستانی پاوان و دارستان هەیە یعنی هەموو شتەکانمان تێکەڵ و پێکەڵە یعنی سەر دەرناگەین کامە ئیشی کامانە بەڵام بە خۆشحاڵیەوە ئێمە هەموومان ئیشەکانی یەکتری ئەکەین ئەوەی پێمان بکرێت جیاوازی ناکەین ئەویش بەهۆی تەبایی نێوان ئەو بەڕێوەبەرانەی کە لە گەرمیان هەیە. باست لەوە کرد ئەفسەر و کارمەندەکانتان بەردەوام دەچن بۆ ئەو شوێنانەی کە ئەو ئاژەڵانەی لێن یانی ئێوە جگە لەوەی کە سەردانی ئەو شوێنانە دەکەن یانی نوقتەی پاسەوانیتان لەو شوێنانە هەیە یاخود دەوریە دەرەچێت بۆ ئەوێ؟ ئێمە لە چەند شوێنێک کە زەرورە خاڵمان هەیە ئەو خاڵانەیش وەکو مەنتیقەی کفری خاڵمان هەیە، مەنتیقەی خانەقین خاڵمان هەیە، بەڵام خۆت دەزانی ئەو خاڵانەیش ئیمکانیاتی ئەوێ، جێگەیان هەیە، ڕێگەیان ئەوێ. ئێمە لە لە زستانە بێ بێ گەرما و لە هاوینیشا بێ هەواین. بێ هەوای فێنک. حەزەکەم بزانی لە بەڕێوەبەرایەتەکەی ئێمە وایە لە زۆربەی مەوقعەکان ئەو بەشبنکانە لە زستانا ئێمە نەوتمان کەمە نییە تۆ ئێستا لەسەر شاخی زمناکۆ ئەگەر بێت و ئاگرت نەبێت چۆن ژیان ئەبەیتە سەر؟ ئێمە زۆر بەی جارەکان بڕوات ئەبێ خۆیان نەوتیان کڕیوە جا ئەوەیش ئەوەی پێمان کرای بەمە کردومانە بەڵام لەبەرئەوەی ئیمکانیەتەکەمان زۆر زەعیفە ڕەنگە نەمانتوانیە بە باشی بۆیان جێبەجێ بکەین بەڵام خاڵیشمان هەیە لە شوێنەکان بان ڕاساییمان هەیە ئەوە ملەی لای شەواڵدڕمان هەیە ئەوانەمان هەیە. بەڵێ بەڵێ باست لەوە کرد کە ئیشەکان زۆر تێکەڵ و پێکەڵن یانی دارستان پۆلیسی دارستان لەلایەک پاراستنی پاوان لەلایەک ینی چ چ ینی هەماهەنگیەک هەیە لە بینی ئەمانە هەمویانە بۆ ئەوەی ینی بتوانرێت سروشت و ژینگەی ناوچەکە بە پارێزراوی بمێنێتەوە. ئێمە من بە خۆشحاڵیەوە ئەڵێم ئێمە لەگەڵ پاوان و دارستان و فەرمانگەی ژینگە و ڕێکخراوەکانی ژینگەپارێزی ئێمە زۆر تەباین یعنی گوێڕایەڵ یەکین پرسیار و ڕامان بۆ یەکتری هەیە ئەوەی بکرێت بە هەماهەنگی لەگەڵ یەکا جێبەجێ ئەکەین بەڵام ڕەنگە زیاتر لایەنی جێبەجێکار ئێمە بین. بەڵێ بەڵێ عەمید شوان محەمەد ڕێڤەبەرێ پۆلیسێن پاوان و دارستان و ژینگا گەرمیان لە گەرمیان د گەلمەدا بوو گەلەک سپاس بۆ شرۆڤەیەن تە.